بشی دوام پیشکاریەکانی دەستوری هەمیشەیی عێراق مادەی 140 برینی بەشە بودجەی هەرێم نەوت و گاز تەوەری یەکەم مادەی 140 لێرەدا تیش دەخەینە سەر ڕەوشی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم و مادەی 140 دەستور و کارەکان و هەنگاوەکانی لیژنەی جێبەجێکردنی مادەی 140 دەستوری هەمیشەیی عێراق لە کاتی دروستبوونی تاک و کۆتایی ساڵی 2012 ئەو فاکتەرانەی بوو ناهۆکاری پەکخستنی کارەکانی لیژنەی مادەی 140 کە یەکێکە لە گرنگترین ئەو پێشێلکاریانەی تا ئێستا بۆ دەستوری هەمیشەیی عێراق کراون و هیچ مانەوبەهایەکیشی بۆ شەراکەتی ڕاستەقینە لە عێراقی نوێدا نەهێشتووەتەوە یەک پێکهێنانی لیژنەی جێبەجێکردنی مادەی 140 دەستور لیژنەیەک بە فەرمانی ژمارە 46 لە 9/8 2006 بە سەرۆکایەتی بەڕێز هاشم شبلی پێک هات و پاشان گۆڕدراو بە بەڕێز ڕائد فەهمی لەم لیژنەیەدا نوێنەری حکومەتی هەرێم تێیدا ئەندام بوو کە بەڕێز دکتۆر محەممەد ئیحسان وەزیری وەزارەتی کاروباری ناوچەکانی دەرەوەی ئەو کات و سەرۆکی دەستەی ناوچە کوردستانیەکانی پێشوو بوو لەگەڵ خاتوو نەرمین عوسمان کە ئەو کات وەزیری ژینگەی عێراقی و جێگری سەرۆکی لیژنەی جێبەجێکردنی مادەی 140 دەستور بوو لە هەمان کاتدا سەرۆکی لیژنەی دارایی لیژنەکەش بوو لیژنەی جێبەجێکردنی مادەی 140 دەستور بە درێژایی کارکردنی حەوت بڕیاری دەرکرد کە چوار بڕیاری زۆر گرنگ بوون بۆ چارەکردنی پرسی ناوچە جێناکۆکەکان گرنگترین ئەو بڕیارانەی کە بۆ ئاساییکردنەوەی بارودۆخی ناوچە کوردستانیەکان دەرچوون بڕیارەکانی لیژنەی باڵای جێبەجێکردنی مادەی 140 بوون کە لەلایەن ئەنجومەنی وەزیرانی عێراقەوە لە ڕێکەوتی 19/4/2007 بە ژمارە قاف 6656 27-1-2 پەسەند کران یەک هەموو ئەو فەرمانبەرانەی کە دەرکرابوون واتە فەسڵ یان دوور خرابوونەوە یان لە کارەکانیان گواسرابوونەوە لە ماوەی نێوان هەفتەی تەموزی 1968 تا 9/4/2003 دەگەڕێندرێنەوە بۆ کارەکانی خۆیان لە ناوچە ڕەسەنەکانی خۆیان یان شوێنێکی نزیک لە ناوچەکانی خۆیان دوو ئەو خێزانانەی کە لە ماوەی نێوان هەفتەی تەموزی 1968 تا 9/4/2003 ناوچەکانی خۆیان جێهێشت یا بەهۆی سیاسەتەکانی ڕژێمی پێشوو کۆچیان پێکرا بۆ ناوچە ڕەسەنەکانی خۆیان دەگەڕێندرێنەوە و قەرەبوو دەکرێنەوە سێ گەڕاندنەوەی خێزانە هاوڕەکانی نێوان هەفتەی تەموزی 1968 تا 9/4/2003 بۆ ناوچەکانی خۆیان و قەرەبووکردنەوەیان چوار هاڵوەشانەوەی هەموو ئەو گرێبەستە کشتوکاڵیانەی کە بەسرابوون بە گۆڕینی دیموگرافیای ناوچە کێشە لەسەرەکان و گەڕاندنەوەی بارودۆخەکە بۆ کاتی پێشبەستنی گرێبەستەکان دوای تەوابوونی وادەی دەستوری بۆ جێبەجێکردنی مادەی 140 لە 31/12/2007 UN بووە بەشێک یان لایەنی سیستمی بەشدار بۆ چارەی کێشەی ئەو ناوچانەی لە نێوان بەغدا و هەولێر بە پێی بڕیاری ژمارە 1970 ساڵی 2007 ئەنجومەنی ئاسایش و لیژنەیەکی پێکهێنا بە سەرۆکایەتی ستافان دیمۆستۆراو کاریان لەم دۆسیەدا کرد UN لەلایەن خۆیانەوە پشتیان بە سێ بنەما بەست تۆماری نفوسی ساڵی 1957 بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشی لە ناوچوو نووسینگەی لیژنەی کاروباری باکووری هەڵوەشێنراوە و ئەنجامی هەڵبژارنەکانی ساڵی 2005 ئەنجامی کارەکان سێ راپۆرت بوو کە جێگەی ڕەزامەندی لایەنەکان نەبوو لە ساڵی 2011دا لیژنەکە گۆڕدرایەوە ئەو جارە وەزیری گواستنەوەی عێراقی هادی عامری بە فەرمانی دیوانی ژمارە 78 بووە سەرۆکی لیژنە لە دوای ئەم گۆڕانکاریە هەموو کارەکانی پێشووتری کاکرابوون ڕێچکەی گۆڕاو بە ئاقارێکی تردا برا ئەرکەکانی لیژنەی جێبەجێکردنی مادەی 140 قۆناغی یەکەم ئاساییکردنەوە ڕاگوێزراوەکان المرحلین و المنفیین و المهجرین و المهاجرین عربی هاوردە الوافدین
گرانەوەی ڕاگوێزراوەکان و نردنەوەی عەربی هاوردە بۆ شوێنی خۆیان و قەرەبوکردنەوەیان بە بڕی ئەو پارەیەی کە بۆ مادەی 140 تەرخان کراوە و پێویست بوو 2 میلیارد و 400 میلیۆن دلار تەرخان بکرێت. لە ساڵی 2006 تاکو 2012 بەم شێوەیە بودجەی تەرخان کرا و دابەش کرا کە کەمتر بوو لەو بودجەی پێویست بوو بۆ قۆناغی ئاساییکردنەوە و بووە هۆی تەواونەکردنی ئەم قۆناغە. کەرکووک 1. کۆی گشتی ئەو خێزانە ڕاگوێزراوانەی کە نفوس و پسولەی خۆراکیان گەڕاندووەتەوە کەرکووک 89634 خێزانن. 2. کۆی گشتی ئەو خێزانە عەرەبە هاوردانەی کە نفوس و پسولەی خۆراکیان لە کەرکووک گواستووەتەوە شوێنە ڕەسەنەکانی پێشووی خۆیان 25634 خێزانن. خانەقین 1. کۆی گشتی ئەو خێزانە ڕاگوێزراوانەی کە نفوس و پسولەی خۆراکیان گەڕاندووەتەوە خانەقین 15692 خێزانن. 2. کۆی گشتی ئەو خێزانە عەرەبە هاوردانەی کە نفوس و پسولەی خۆراکیان لە خانەقین گواستووەتەوە شوێنە ڕەسەنەکانی پێشووی خۆیان 1547 خێزانن. شنگال 1. کۆی گشتی ئەو خێزانە ڕاگوێزراوانەی سنووری نووسینگەی شنگال. نووسینگەی شنگال هەموو ناوچە کوردستانیەکانی سنووری پارێزگای مووسڵ دەگرێتەوە کە بە ڕاگوێزراوی ناوخۆی هەمان سنووری خۆیان دەژمێردران 91977 خێزانن. 2. کۆی گشتی خێزانە هاوردەکان لە سنووری نووسینگەی شنگال 1386 خێزانن. گرێبەستە کشتوکاڵیەکان. گرێبەستە کشتوکاڵیەکان و هەڵوەشاننەوەی بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش و کۆی ئەو بڕیارانەی لە لیژنەی کاروباری باکوور هەڵوەشێندرانەوە و دەرچوون. سەبارەت بە بڕیاری ژمارە 358 لە ساڵی 2011 سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی عێراق لە کۆبوونەوەی ئاسایی ژمارە 47 ڕۆژی 27 نوی 2011 لیژنەی مادەی 140 ڕاستبار بە پێشکەشکردنی راپۆرتێک بە هاوکاری ئەمینداریەتی گشتی ئەنجومەنی وەزیران و هەر یەکە لە نوێنەری وەزارەتەکانی بەرگری نەوت ناوخۆ دارایی کشتوکاڵ دەستەی داواکاری مولکداری بە ئەنجومەنی وەزیران بۆ مەبەستی یەکلاکردنەوەی بابەتی مادەی 140 دەستوری هەمیشەیی عێراقی فدرال توانرا لە دوای دەرچوونی ئەم بڕیارەوە چەندین کۆبوونەوە ئەنجام بدەن و راپۆرتێکی تایبەت بە یەکلاکردنەوەی ئەم کێشانەی لە خوارەوە ئاماژەمان پێکردوون پێشکەش بە ئەنجومەنی وەزیران بکەن. ئەنجامی ئەم راپۆرتە بەم شێوەیەی خوارەوە بوو. بڕیاری ژمارە 29 ساڵی 2012 کۆی بڕیارە دەرچووەکانی لیژنەی کاروباری باکوور هەڵوەشاوە هەڵوەشێندرانەوە کە پێیوەستن بە پرسی ئەو زەویە کشتوکاڵیانەی غەیرە عەرەب و مافی مامەڵە پێوەکردنیان و هەڵوەشاننەوەی ئەو گرێبەستە کشتوکاڵیانەی لەگەڵیاندا کرابوون. بڕیاری ژمارە 30 ساڵی 2012 کە ئاراستەی ئەنجومەنی وەزیران کراوە داوا کراوە بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشی لە نێوچوو هەڵبوەشێندرێتەوە و بە ئەنجومەنی شورای دەوڵەت بسپێردرێ و یاسای بۆ دەربکات. ئەلف بڕیارەکانی لیژنەی کاروباری باکووری هەڵوەشێندراوە لە دانیشتنی ئاسایی چوارەمی ئەنجومەنی وەزیرانی عێراق لە 24 1 2012 بڕیاری ژمارە 29 ساڵی 2012 دەرکرد کە تایبەتە بە هەڵوەشاننەوەی گشت بڕیارەکانی لیژنەی کاروباری باکووری هەڵوەشێندراوە و بە نووسراوی ژمارە 3129 لە 25 1 2012 ئەمینداریەتی گشتی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی عێراقی فدرال ئاراستەی لایەنە پەیوەندی دارەکان کراوە بۆ جێبەجێکردنی ناوەرۆکی بڕیارەکە. ب. بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشی لە ناوچوو لە دانیشتنی ئاسایی چوارەمی ئەنجومەنی وەزیرانی عێراق لە 24 1 2012 بڕیاری ژمارە 30 ساڵی 2012 دەرچوو سەبارەت بە ڕاستپاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە هەڵوەشاننەوەی بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشی لە ناوچوو ئەنجومەنی شەورەی دەوڵەت ڕاستپێردرا بۆ ئامادەکردنی پرۆژە یاسایەک و ئەم بڕیارەش بە نووسراوی ژمارە 3101
لە 25/1/2012 ئەمینداریەتی گشتی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی عێراقی فدرال ئاراستەی لایەنی پەیوەندیدار کراوە بۆ کاری پێویست. تواندرا ڕێژەی 1,250,000 دۆنم لە زەوی کشتوکاڵی ئەو ناوچانە بگەڕێندرێنەوە بۆ خاوەنە ڕەسەنەکانیان هەروەک لە خشتەی ژمارە 2 ژمارە 3 نیشاندراوە، بەڵام بەهۆی تەواو نەبوونی وردەکاری جێبەجێکردنی گەڕاننەوەی ئەو زەویانە لە ڕووی یاساییەوە لەلایەن حکوومەتی عێراق و بە ئاراستەی سیاسی لەلایەن وەزارەت و دەزگای پەیوەندیداری عێراقی دواخراو بە تەواوی جێبەجێ نەکراو، تا ئێستاش خەڵکەکە بە دوای چارەی کێشەکانیانەوەن بە شێوەی یاسایی و بۆیان تەواو ناکرێت. 3. گواستنەوەی کۆی فەرمانبەرە دەرکراو دوورخراوە یان گواستراوەکان بۆ کاری پێشووتر و ناوچەکانی خۆیان. زیاتر لە 1626 فەرمانبەری ڕاگوێزراوی ئەم ناوچانە وەک قۆناغی یەکەم فەرمانی گواستنەوەیان بۆ دەرچوو. کۆی گشتی فەرمانبەر کە پێویستە بگوازرێنەوە بۆ ناوچە کوردستانیەکان 2262. ئەوانەی کە نووسراو بۆ بابەتی گواستنەوەیان کراوە بۆ ئەنجومەنی وەزیرانی عێراق 1626. ئەو فەرمانبەرانەی کە فەرمانی گواستنەوەیان دەرچووە 518. ئەو فەرمانبەرانەی کە فایلی گواستنەوەیان ئامادەیە 634. ئەو پرۆسەیە بە تەواوی جێبەجێ نەکراوە لەبەر ئەوەی حکوومەتی ناوەندی ڕازی نەبوو موچەکانیان بدات و لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم دەوام بکەن، بەڵام لە بودجەی هەرێمی کوردستان موچەکانیان وەربگرن و لیژنەی باڵای جێبەجێکردنی مادەی 140 دەستوری هەمیشەیی عێراق لە ساڵی 2011 داوای لە ئەنجومەنی وەزیران کردووە کە ئەم بابەتە جێبەجێ بکرێت. 4. ڕاستپاردەکانی گۆڕانکاری سنووری کاریێڕی ناوچە جێناکۆکەکان بە هۆکاری سیاسی. لە ساڵی 2007 ڕەشنووسی یاسایەک ئامادە کراوە لەلایەن لیژنەی جێبەجێکردنی مادەی 140 دەستوری هەمیشەیی عێراق بە هەردوو نووسراوی نهێنی و تایبەت ژمارە 362 لە 31/12/2007 و ژمارە 312 لە 16/6/2011 ئاراستەی سەرۆک کۆماری عێراق کردووە کە دواتر سەرۆک کۆمار بە نووسراوی ژمارە 2379 لە ڕێکەوتی 3/11/2011 بۆ پەسەندکردنی وەک پرۆژە یاسایەک ئەم بابەتەی ئاراستەی ئەنجومەنی نوێنەرانی عێراق کردووە. لیژنەی باڵای جێبەجێکردنی مادەی 140 دەستوری هەمیشەیی عێراق لە ساڵی 2011 داوای لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کردووە بۆ گفتوگۆ و بڕیار لەسەر پرۆژە پێشنیارکراوی سەرۆک کۆمار بۆ هەڵوەشاندنەوەی گۆڕانکاری سنووری کاریێڕی ناوچە جێناکۆکەکان بە هۆکاری سیاسی، بەڵام تا ئێستا هەنگاوی کردنی بۆ ئەم پرۆژە یاساییە نەنراوە. قۆناغی دووەم، سەرژمێری لە ناوچە جێناکۆکەکان، ئەلئیحسا. پێویست بوو دوای ئەنجامدانی قۆناغی ئاساییکردنەوە سەرژمێری گشتی لەو ناوچانە بکرێت و ئامادەباشی بۆ قۆناغی سێیەم بکرێت کە ڕاپرسیە. بۆ زانین ئەو سەرژمێریە پەیوەندی بە سەرژمێری گشتی هەموو عێراقەوە نییە. حکوومەتی عێراق هیچ هەنگاوێکی نەناوە بۆ سەرژمێری بە بیانوی تەواو نەبوونی قۆناغی ئاساییکردنەوە کە تا 2012 هەنگاوی باشی بڕی بوو. لە دوا راپۆرتی لیژنەی باڵای جێبەجێکردنی مادەی 140 دەستوری هەمیشەیی عێراق لە ساڵی 2011 داوای لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و ئەنجومەنی نوێنەرانی عێراق کردووە، ئەلف. دانانی یاسا و گرتنەبەری ڕێکاری پێویست لەلایەن سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و ئەنجومەنی نوێنەرانی عێراق بۆ ئەم مەبەستە و تەرخانکردنی بودجەی پێویست بۆ ئەنجامدانی سەرژمێری لە کەرکووک و ئەو ناوچانەی ناکۆکیان لەسەرە. ب. ئەنجامدانی سەرژمێری لە کەرکووک و لەو ناوچانەی کە ناکۆکیان لەسەرە بۆ جێبەجێکردنی مادەی 140 دەستوور، هەروەها بۆ ئامادەکاری بۆ ئەنجامدانی ڕێفراندۆم لەم ناوچانە. قۆناغی سێیەم، 1. ڕاپرسی، ئەلئیستیفتا. لە کۆتایی ساڵی 2007 لەلایەن لیژنەی جێبەجێکردنی مادەی 140 دەستوری عێراق و
بەهاندان و بە دواداچوونی نوێنەرانی کورد لە لیژنەکەدا کاری پێویست ئەنجام درا لەگەڵ کۆمیسیۆن بە ناردنی نووسراوی داواکاری پێویست تاوکو لە ئامادەباشی دابن بۆ ئەنجامدانی ڕاپرسی لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم بەڵام لەبەرهۆکاری سیاسی پرۆسەکە ڕاگیرە. لیژنەی باڵای جێبەجێکردنی مادەی 140 دەستوری هەمیشەیی عێراق لە ساڵی 2011 داوای لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و ئەنجومەنی نوێنەرانی عێراق کردووە پرۆژە یاسا و ڕێکاری پێویست بگرنە بەر بۆ ئەنجامدانی ڕفراندۆم لە کەرکووک و ناوچە جێناکۆکەکان بۆ دیاریکردنی خواستی خەڵکی ئەو ناوچانە بەڵام تا ئێستا هیچ نەکراوە. دوو، ئاراستەی پابەندی حکوومەتە یەک لە دوای یەکەکانی عێراق لە دوای 2003 لە چارەکردنی پرسی ناوچە کوردستانیەکان. یەکەم، حکوومەتی ئەیاد علاوی فەرمانی دیوانی ژمارە 15 ساڵی 2005 دەرچوو کە مەبەست لێی پێکهێنانی لیژنەیەکی باڵا بوو بۆ ئاساییکردنەوەی بارودۆخی کەرکووک و ناوچە کوردستانیەکانی تر. بەڵام بەهۆکاری ئەوەی کە تەمەنی حکوومەتەکەی علاوی زۆر کورت بوو تەنیا لیژنەیەک دانرا بێ ئەوەی نوێنەری کوردستانی تێدا بێ و هیچ کارێکیش ئەنجام نەدرا. دووەم، حکوومەتی ئیبراهیم جەعفەری تەنیا بەربەستی دروست کرد بۆ جێبەجێکردنی مادەی 140 دەستێوەردانی هەرێمیش بەشێک بوو لەو ئەگەرانەی کە نەیهێشت هیچ هەنگاوێک بنرێت. بەڵام مادەی 58 لە یاسای کاتی بەڕێوەبردنی دەوڵەت بۆ قۆناغی گواستنەوە لە مادەی 140 دەستوری هەمیشەیی عێراق ساڵی 2005 جێگیر کرا. سێم، سیاسەتی یەکەم حکوومەتی نووری مالیکی ساڵی 2006 تا 2010 بەرگەی 22 لە بەرنامەی حکوومەتی نووری مالیکی بۆ ساڵی 2006 حکوومەت پابەند دەبێ بە جێبەجێکردنی مادەی 140 دەستوری پشتبەستو بە مادەی 58 لە قانونی ئیدارەی دەوڵەت کە خۆی لە دیاریکردنی سێ قۆناغدا دەبینێتەوە. ئاساییکردنەوە، سەرژمێری و ڕاپرسی لە کەرکووک و ناوچە ناوکۆکی لەسەرەکانی دیکە. هەروەها هەر کە حکوومەت پێک هات هەنگاوی پێویست دەنێ بۆ گرتنەبەری ڕێکارەکانی ئاساییکردنەوە بە گێڕانەوەی قەزا و ناحیەکانی لە ئەسڵدا سەر بە کەرکووک بوون. ئەم قۆناغە لە 29/3/2007 کۆتایی دێ و قۆناغی سەرژمێریش لە 31/7/2007 دەست پێ دەکات. دوا قۆناغیش کە ڕاپرسیە لە 15/11/2007 جێبەجێ دەکرێت. چوارەم، سیاسەتی حکوومەتی دووەمی نووری مالیکی 2010 تا 2014 بەرگەی یەک لە بەرنامەی حکوومەتی هاوبەشی نیشتمانی بە سەرۆکایەتی نووری مالیکی لە 22/12/2010 پارێزگاری کردن لە دەستوری عێراق و پابەند بوون پێوەی و کارکردن بەوەی بڕیاری لێدراوە هەر هەموارکردنێکیشی لە داهاتوودا بە گوێرەی مادەی 142 دەستور نەبێ ناکرێ. کۆی مادە و بڕگەکانیشی بێ هیچ کەم و زیادیەک چالاک دەکرێن و چاودێریکردنی کاری لیژنە پێکهاتووەکانیش بە گوێرەی دەستور و بەتایبەت مادەی 140 دەبن. پشتبەستن بە سیاقی قانونیش بنەمای سەرەکی کاری حکوومەت دەبێ و چارەکردنی ناکۆکی و کێشە هەڵپەسێردراوەکانیش هەل لەسەر ئەو بنەمایە دەبێ. هێزە سیاسیەکان و ئەندامانی ئەنجومەنی وەزیرانیش پابەند دەبن بە دەستور و بەرنامەی حکوومەتەوە لە سۆنگەی ئەوەوە کە خاڵی کۆکەرەوە و هاوبەشی هێز و حزبە بەشداربووەکانی پرۆسەی سیاسیە. ڕۆڵی هادی عامری وەک سەرۆکی لیژنەی مادەی 140 لە کابینەی دووەمی نووری مالیکیدا گۆڕینی هەموو ئەو ڕێنمایانەی کە ئەحکامەکانی مادەی 140 دەیانگرتەوە پەیوەست بە قەرەبووکردنەوەی زیانبارانی ناوەڕاست و باشووری عێراق. بۆیە ڕێنمایی تازە لە کۆتایی ساڵی 2011 دەرکرا بۆ پێیەی ڕەزامەندانی تاوانەکانی دەستی ڕژێمی پێشووی عێراق لە 1968 تاکو 2003 دەرکرا و ڕاگوێزرا و کۆچکراوان و کۆچپێکراوان نەفیرکرا و هەرێمی کوردستانیشی دەگرتەوە لە سەرەتای ساڵی 2012 و بەپێی ئەو ڕێنمایە تازانە و هەل لەسەر ئەم بنەمایە لە هەر سێ پارێزگاکەی هەرێمی کوردستان مامەڵەی هاوڵاتیانی زەرەرمەند لەلایەن لیژنەی مادەی 140 کۆکراوەتەوە.
لهولير 130,000 معامله و لسلیمانی 250,000 معامله و لدهوکیش 139,000 معامله که کوی گشتی دوسیکن دکات 519,000. بلان بهوی اوی نوری مالکی سروکی پیشوی حکومتی عراق رضامندی ندا با قربو کردنوی خلکی حریم کردستانو به نوسراوی که فرمی رایگین که لدهوکو هولیر و سلیمانی ام تاوانانا روی نداو و سروکی لیجنه ماده 140 به همان شیوله جبجه کردنی کارکانی حریمی کردستان لسر ام بابتا ریگری کرد. هادی آمری با بریاری که تاکلاین نوشینگکانی پیوندار با لیجنه جبجه کردنی ماده 140 که لحولیر هبو وک لیجنه جمیریاری وردبینی و داتا و زانیاری داخستنو همو او کارمندانی در کردن که لحولیر کاریان با لیجنه کده کرد. همو داتا و زانیاری و فایلکانشی راپیچی بغدا کردنوا. هیچ دسالاتی که بانوی نرایتی کرد نهشتوا لیجنه ماده 140 او کارانه لیجنه که پیشتر به توافق در کرن نهشتو خوی بوا بریار داری سرکی لیجنه که. پنجم، سیاستکانی حکومتی حیدر عبادی 2014 تا 2018. الف، لبرنامه حکومتی عبادی دا ریکوتنی که لجر ناوی بلگنامه ریکوتنی سیاسی نیوان کتل سیاسی کن. لبرگی هجده او ریکوتن دا هاتوا دوزینوی ریچاری گنجاو بو کشی کرکوکو کوی ناوچه کش لسرکن لچوارچیوی ماده 140 دستور، بجوریک آشتوائی کومالایتی و ریکوتنی نیوان پیکاتا نشتجی بوکانی پارز راو بی وادی دیاری کراو سالکا بی بپی او برگی برنامه عبادی دبو لماوی سالک دا کارکانی ماده 140 تواو کرابای بلان بو اما بستا هیچ هنگاویک نند را. جیم هرشکانی داعش بو ناوچه کردستان یکانی دروی اداره حرم لسال 2014 بوهوی دوباره آواره بونوی خلکی ناوچکه. انجامدانی تاوانی جنوساید و دژمبرۆڤایەتی و جنگ و روخاندن و سوتاندن و داگیر کردنی ملک و مالی خلکی رسنی او ناوچانه بطیبتی لاشنگال و دشتی نینوا. دال سلنوی بارودوخی ناوچه کردستان یکانی دروی اداره حرم گرانکاری بسرداهاتو بطیبتی لدوی هرشکانی حجدی شعبی و سپای عراق لچوارچوی خیانتی 16 اکتبری 2017 بوهوی دوباره آواره بونوی خلکو انجامدانی تاوانی دژبه مرۆڤایەتی و جنگ و روخاندن و سوتاندن و داگیر کردنی ملک و مالی خلکی رسنی ناوچکه بطیبتی لدوز خورماتو کرکوکو هولی دوباره عرباندنوی کرکوکو ناوچه کردستان یکان. توری دوام برینی بشبودجه حرمی کردستان لگرینگترین پابندی دستوریکانی دولتو با چمک نویکی بریتیه لدست برکردنی جیانی شکومن بو همو حاولاتین بی جیوازی لرهی دست برکردنی دهاتی پیویست بو دابین کردنی خرجیکانی لچوارچوی بودجه گشتی دا که بل سرطه سالی داره حکومت آماده دکاتو ده سالاتی یاسادانان متمانه پیده داد وک نوینری گل سرچاوی ده سالاتکانو یاسادانانیتی. بو پیه یککانی پیکنری دولتی فدرالی حریمکن یا ولایتکن یا کانتونکن لروی دارایی و سربخوی خویان هیا. بو یه بشک لدهاتی گشتی فدرالی بو ام حریمانه ترخنده کره. لکاتی کوتنکاری دستوری کماری عراق ل 2005 و ریکوتن کراو لسر ترخان کردنی رژه 17% بو حرم لکوی خرجی فعلی کانو رژه 17% کوی خرجی فعلی خرجی تشغیلی و خرجی پروژکانی و برهنان بو بودجه گشتی فدرالی کماری عراق که دوی برینی خرجی سرور یکان متمانهی پیدا دره. همو یاساکانی بودجه گشتی فدرالی سالانه آماجه بو رژه کردو و حکومتی عراق وزارتی دارایی پابند کردو و بخرج کردنی. بلام کابینکانی حکومتی عراق لسال 2005 و او پابندی دستوریان پیشیل کردو و سیاستی که آبوری در رقانی با برنامه جبجه کردو و بو بیزار کردنی حریم کردستان. اویش لره یک
دابزاندنی رژه تایبەتی هەرێم بەشی هەرێم لە باشترین حاڵەتدا لە 11 بۆ 12 لەسەد تێپەڕی نەکردووە. دوو، جیاکردنەوەی خەرجیە سەروەریەکان لە خەرجیە گشتیەکان لە پشکی هەرێم، زێدەڕۆیی لە تەرخانکردنی ئەم خەرجیانە، زیادکردنی جۆری نوێ لە خەرجیە سەروەریەکان بە جۆرێک ژمارەی جۆرەکانی لە ساڵی 2006 بە 16 جۆر خەرجی دیاری کراوە بە پێی بڕگەی بێ لە مادەی 13 لە یاسای بودجەی گشتی فدرالی ژمارەی 1 ساڵی 2006. بە شێوەیەکی بەردەوام ئەم جۆرانە زیاد کراون تا ژمارەیان گەیشتووەتە 33 جۆری خەرجی سەروەری، سەرباری سوودی قەرز و هەواڵە و قستی قەرزەکان و ژمارەیان بووەتە 34. بە پێی بڕگەی دووەم لە مادەی 18 یاسای بودجەی گشتی فدرالی کۆماری عێراق ساڵی 2017 ژمارە 44 ساڵی 2017. سێ، بێبەشکردنی گەلی کوردستان لە هێزی ئابووری بە بڕینی پشکی هەرێم لە بودجەی گشتیدا لە شوباتی 2014ەوە. چوار، کەمکردنەوەی پشکی هەرێم لە دەرمان لە 2005ەوە پشکی هەرێم لە باشترین باردا نەگەیشتووەتە 60.65% لە سەرەتەی تشرینی یەکەمی 2016ەوە کەمکراوەتەوە بۆ 25.30%. پێنج، خەرجنەکردنی شایستەکانی هەرێمی کوردستان لە خەرجی سەروەری کە شایستەی هەرێمە و تەرخان کراوە بۆ وەزارەتی بەرگری، ئەمەش هێزەکانی پێشمەرگە لە موچەکانیان و پرۆژەکانی بنیادنانی پرد و سوودی گشتی بێبەش کراون. بڕینی پشکی هەرێم لە بودجەی گشتی و ئەم سیاسەتانە بە پێشێلکاریەکی زەقی دەقەکانی دەستوری عێراق دادەنرێ و بووەتە هۆی بەفیڕۆچوونی زۆرێک لە مافە ئابووری و کۆمەڵایەتیەکانی هاوڵاتیانی هەرێم کە دەستوری عێراق ئاماژەی پێکردوون. ئەم سیاسەتە تا ئێستاش هۆکارێکی بنەڕەتیە کەوا دەکات هاوڵاتیانی هەرێم بێهیوا بن لە سوودی مانەوە لە چوارچێوەی دەوڵەتی عێراق بە تایبەتی دوای ئەوەی حکوومەتی عێراق سەرکەوتوو نەبوو لە کەڵکوەرگرتن لە دەستوور وەک ئامرازێک بۆ بەهێزکردن و پاراستنی یەکێتی نیشتمانی و مافی هاوڵاتیانی ڕەسەنی عێراقی پێگەرەنتی بکات. گرنگترین ئەو خاڵە دەستوریانەی بەهۆی سیاسەتەکانی حکوومەتی عێراقەوە پێشێلکراون دەکرێت ئاوا پوخت بکرێنەوە. یەک، مادەی پێنجی دەستوور جەختی کردوەتەوە لەسەر سەروەری یاسا کە حکوومەتی عێراق بەهۆی پابەندبوونی بە بەندەکانی ناردنی پشکی هەرێم لە بودجەی گشتی لە یاساکانی بودجەی گشتی فدرالی لە شوباتی 2014ەوە پێشێلی کردووە لە کاتێکدا بڕینی بودجە بڕیارێکی تەکلایەنەی سەرۆک وەزیران بوو. دوو، مادەی 14 حکوومەتی عێراق جیاوازی کردووە لە نێوان هاوڵاتیانی هەرێم و بەشەکانی دیکەی عێراق بە بڕینی موچە و سەرچاوەی ژیانیان. لە کاتێکدا ئەو مادەیە دەڵێ عێراقیەکان یەکسان و نابێ بەهۆی ڕەگەز و نژاد و نەتەوە و ڕەسەنەوە جیاوازی لە نێوانیاندا بکرێ. سێ، مادەکانی 25 و 26 حکوومەتی عێراق بە پێچەوانەی ئەو دوو مادەیەوە بە پێی بنەما ئابوریە نوێیەکان حکوومەتی عێراق ئەرکیەتی کە چاکسازی لە ئابووری وڵاتدا بکات بە شێوەیەک کە ببێتە هۆی وەبەرهێنانی کۆی سەرچاوەکانی و هەمەڕەنگکردنی سەرچاوەکانی و هاندانی کەرتی تایبەت و پەرەپێدانی و هاندانی سەرمایە گوزاری. حکوومەتی عێراقی بە پێچەوانەی ئەوەوە بە بڕینی پشکی بودجەی هەرێم زیانی بە ئابووری گەیاند و مامەڵە بازرگانیەکانی پەک خستن، کە زۆربەی کارە بازرگانیەکان لە هەرێم پشت بە شێوازی قستی مانگانە دەبەستن. بە تایبەتی پرۆژەکانی بیناکردن و بانکەکان و بازار و بازرگانی زۆربەی پشت بە قستی مانگانە دەبەستن، چه حکومی بن یا بازرگانی بن یا مامەڵەی تاکەکان بن. نەدانی ئەو قستانە و دواخستنی بوونە هۆی پەکخستنی مامەڵە و لە ئەنجامدا پرۆژەکانی بنیادنان پەکیان کەوتووە و بازاری کار هەرەسی هێناوە، چونکە زۆرینەی هاوڵاتیانی هەرێم بۆ گوزەرانیان پشت بە کاری حکومی دەبەستن. ئەمەش بووەتە هۆی دوورکەوتنەوەی سەرمایە و وەبەرهێنانی ناوخۆ و بیانی. چوار، بڕگەی یەکەمی مادەی 29 و بڕگەکانی یەکەم و دووەمی مادەی 30 ئەو بڕگانەی ئەو مادانە حکوومەتیان پابەند کردووە بە جێبەجێکردنی ئەرکەکانی بەرەمبەر خێزان
لو سنگیشوه که خیزن بنمای کومالگایه لرهی پاراستنی بها آینی روشتی و نشتمان یکانوه پابندی کردوه با پاراستنی رولی دایکایتی مندالی پیری و چاودیری تازه پیگشتوانو لاوانو دستبر کردنی بارودوخی کی وها تا توانو بهرهان پره پی بدن. هر وها دابین کردنی دهاتی که گنجاو بو هر تاکی کو خزانه کی عراقی و دابین کردنی جگه نشت جیبونی گنجاو رچاو گرتنی چاو دیری و بیمه کوملایتی و تندرستی. حلبت او پابندیانه به مافک کوملایتی و آبوریکانی همو تاکو خزانه دادن ره که حکومتی عراقی با برینی بشبود جی هرم پیشیلی کردون و امانش چند آکامی کن لیکوتوتوا. الف زوربی خزانکن برو روی نانبرین بونته و به هوی اوی زوربیان پشت بکاری کشتی دوستن. امش به آشکرا پیشیل کردنی برگی یکمی ماده سیه که حکومت پابندکات بدابین کردنی داهات و شوینی گنجاو با تاکو خزانکن. ب. بوته هوی چندن گرفتی کمالایتی وک لبر یک ترازان و جیابونه و کوچ کردنی سروکی خزانکان و لهندک حالتیش دا بوته هوی خوکشتن و پنابردن با ری نیاسایی لپیناو دابین کردنی قوتی روزانه دا. جیم برزبونوی ریجه بیکاری لنو تاککان و سروک خزانکان دا به هوی پک گوتنی پروژه بازرگانیکان و کمپانیکان و سستبونی معامله بازرگانی به هوی سستبونی آبوریه و بتایبد لنوان درچوی پیمانگاو زانکوکن به پی آماری حکومتی هرم ریجه بیکاری ل 2014 ل 7 لسد تیپاری نکردوه کچی ل 2017 دا 15 لسد بوه. دال دورکوتنوی گنجن لحو سرگیری کردنو پیکنان خیزن به هوی خرابی باری گزرانیانوه چون که بشبود جی هرم براوه حکومتیش پیدانی پیشکی حو سرگیری را گرتوه. هی به بشبونی خوان پیداویستی تایبت و ندارکن لبیمه کمالایتی و تندرستی که دش به برگی دوی ماده سی دستوری عراقه. پنج برگی یکمی ماده سی و یک مافی چاودیری تندرستی و گرنگیدن به تندرستی گشتی مافی کی دستوریه که ام ماده حکومتی پی و پابند کردوه. وزارتی تندرستی به هوی برینی پشکی هرم و لبود جو دابزندنی بشه درمانی هرم نیتوانی و پیداویستی پزشکیکان و درمان دابین بکات. او درمانی گیشتوه تا هرمیش لباشترین حالت دان نگیشتوه تا دابین کردنی 65 درصدی پیداویستیکان. لکاتیک دا هرم آمیزی بو 1,800,000 آوارو پنابر کردوه و دالده داون. هرم چاوروانی زیاد کردنی بشکی بو کچی بارگرانی تندرستیان خست سر هرم. به پی آمارکانی وزارتی تندرستی حکومتی هرم لا تشرینی یکمی 2016 تا حزیران 2017 تیچوی چار سرو نشتدگری بو 35,000 آوارو پنابرو اندامانی سوای عراق دابین کردوه. لا تشرینی یکمی 2016 شوا حکومتی فدرالی بشه درمانی هرمی بو 25 تا 30 لسد کم کردوه توا. حالبت آماجه کارساتی که مرویو تندرستی درکوت کاته که لآزار 2017 وزیر تندرستی عراق به نسراوی که رسمی داوی لانجمنی وزیران کرد بشه درمانی هرم ببردره. اول لکاتک دا خرجی درمان لچوارچیوی خرجی حاکمیه لعراق. شش ماده 32 حکومتی عراق پابندی دستوریکانی خوی بجه نهینو مافی کمندام و خوان پیداویستی تایبتکان و پیویستیکانی گرانویانی بوناو کومالگا پیشیل کرد. به هوی برینی بشه بود جوا حکومتی هرم ناچار بو موچکانیان کم بکاته و به هوی قیرانی دارایی هرم و به هوی برانی بشه بود جکه و نیتوانی پیداویستیکانی ساز کردنویان بو دست بر بکات. حوت ماده 106 به هر سه برگکه و که پیویستی کردوه دسته یکی گشتی داب مزره با چاودیری کردنی ترخن کردنی داهات فدرال یکن با بدیهنانی داد پروری لدابش کردنی بخشین و هاوکاری و قرضی نیو دولتی دا به پی شایسته هرم و پارزگاکانی کلچوارچی وی هرم دانین. برگی یکم و هر وحال یکوالی نولا بکارهنانی سرچاو دارا یکن به باشترین شیوه و دابش کردنی. برگی دوهم
که گارانتی شفافیت و دادپروری لاترخان کردنی پاره بو حکومت حرم آیتیکانو او پارزگایانی کل چارچی وی حرم دانین به پی برگ دیاری کراوکن برگی سه هم بلم ام ماده پک خراو هیچ یاسا یک در نچو بو درست کردنی او دسته یا هشت به های برینی بشه بودجه حرم و هاولاتیانی حرم لگلگ لماف دستوریکانیان ببش کراون لوانه الف ماده سی و سی مافی تاک بوجیان لجنگه کی سخلم برگه یکم ارکی سرشانی دولت با پاراستنی جینگو فررنگی زندیو پاراستنی جینگه که برگه دوم لماده سی و سی ب ماده سی و چوار تیبت با مافی فیربون و نهشتنی نخوندواری و هاندانی لیکولینوی زانستی و چاودیری کردنی سرکوتن و داهنان و درست کردنی و همو شوازکانی زیرکی جیم ماده سی و شش تایبت به مافی تاک با ورزش کردن و پابندی دولت به پیشگیری کردنی چالاکی ورزش یکان و دابین کردنی پیداویس یکانی دال ماده صد و سی و دو مافی چاودیری خیزان شهیدان و گیرا و سیاس یکان و همو اوانی کلکردوکان رژیم بعثی دیکتاتور دا زیان من بون به پی برگی یکم ماده صد و سی و دو مافی شهید و زیانمندی کرده و تروریستیکان لقربو کردنوا. توری سیم شکستی حکومتی ناوندی لاداردانی پرسی نوتو گاز. نوتو گازی سرشتی شوینه که گرنگی هیه لآبوری عراق. لدستوری همیشه سال 2005 ماده تایبت پیوست کرا و بو بابتوا. وک مادکانی 111 و 112. ماده 111 لدستوری همیشه عراق دا جخت لسر اودکاتوه که نوتو گاز ملکی سرجم خلکی عراق لهمو حریمو پارزگا کنده. ماده 112 باس لبابتی برهمهنان و اداردانی ملفی نوتو گاز دکات که دبیت حکومتی اتحادی بهاوشی لگل حکومتی حریمکان و پارزگا کن بشهوی که داد پرورانه لسر بنمای دا بجبونی رژی دانشتوانو پشتبستن به مبدعی شراکتی دسالات ام کرت بره و ببن چون که اما پایکی گرنگ لپایکانی دولتی فدرالی عراق دا بلام ام ماده بتایبتیش برگی یکمی که جخت لسر شراکتی دسالات لنوان حکومتی ناوند و حرمکانو پارزگا کندکاتوا وکو پیویز جه بجه نکراون امش دگریتو بو سه هوکار هوکاری یکم لقناغی پیش روخانی رژیمی بعض پیش 2003 عراق یاسایی که یک گرتوین نبو لبواری نوتو گاز دا. لدوی دوباره درست کردنوی دولتی عراقیش پاش 2003 حکومتی اتحادی ریگری کردوی لوی اوی یاسایی که در پچیتو لسر بنمای شراکتی نشتمانی نیوان دسالاتی نواندی و دسالاتی حرم ببیت. حکاری دوام سیستمی پیشوی آبوری عراق لسر بنمای فلسفه آبوری که آراست کراو بو واتا لجر دسالات و کنترولی سیستمی که فرمان روایی شمولی دا بوا. یاساکانی بواری نوتو گاز که جه بجه کراون گزارشتین لو سیستم شمولی کردوا. بلام لسیستمی نوی آبوری دوی 2003 دا لسر بنمای آبوری آزاد و کرانو بروی و برهنرانی بیانی بنیاد نراوا. کواتا امش بمانه نگنجانه که لنوان یاسا کونکانی پیش 2003 و یاسا کانی دوی 2003 لبواری نوتو گاز دا. حکاری سیم به پی دقی دستوری که دلید پرسی نوتو گاز دبید بهاو بشی لنوان حکومتی اتحادی و حکومتی حریمکان و پارزگاکان بره و ببریتو دهاتکانی نوتیش دبید به شیوه که داد پروران دابش بکریتو بشی تایبت به هر مکان داوین بکرید. ام بابتا لیاسا کونکان ریک نخرابو. بویا پیویز بو لیاسای نوی دار ریک بخرید. بلام حکومت یک لدوی یککان لعراق بونت بربست لبردم در چونی یاسا یک بو نوتو گاز لکاتی پیشکش کردنی پروژه یاسای نوتو گاز بو انجمنی نوی نران لریکوتی چواری حوتی 2007 که جختی لسر برگکانی ام پروژه دکردوا. هر وها هکارکانی بنمای دن پیدانانی دسالاتی حریمکان لبره و برتنو پر پیدانی کتی نوتو گاز. هر وها پیشتر ام پروژه
پیشکشی انجمنی نوێنەران کرابوو لە 26 دوی 2007 کە حکومەتی اتحادی ڕێی بە دەستێوەردانی ئەنجومەنی شورای دەوڵەتدا کە ئەویش تەنیا دەسەڵاتی ڕادەستکردنەوە و داڕشتنەوەی یاساکەی هەیە لە ڕووی زمانەوانیەوە. ئەویش بە یەکخستنەوەی بڕگەی یەکەمی مادەی 112 دەستوری هەمیشەیی عێراق کە باس لە بنەمای هاوبەشی تەواو دەکات لە نێوان حکومەتی ناوەندی و دەسەڵاتی هەرێم لە کەرتین نەوت و گازدا. ئێستا و دوای تێپەڕبوونی 15 ساڵ بەسەر دەرچوونی دەستوری هەمیشەی عێراقدا گرنگترین کەرت لە کەرتەکانی ئابووری نیشتمانی عێراق بەهۆی کەمتەرخەمی دەسەڵاتی یەک لە دوای یەکەکانی عێراق و دەننەنەن بە بنەمای هاوبەشی حکومەتی هەرێمی کوردستان تەنیا هەرێمە لە عێراق و دەرنەچوونی یاسای نەوت و گازەوە لە ڕێگەی تەشریعی ئیتحادیەوە هێشتا دەسەڵاتی ئیتحادی لە بۆشایی یاساییدایە. ئەمەش مانەی ئەوەیە حکوومەتە یەک لە دوای یەکەکانی عێراق بەرپرسن بەرەمبەر هەموو کێشە یاساییەکان لە میانەی گرێبەستە نەوتیەکان لەگەڵ لایەنی دەرەکی و کۆی ئەو کارانەی بێبوونی هیچ یاسایەک کە چوارچێوەیەکی دیاری کرد بێت بۆ گرێبەستەکان لە بواری نەوتدا. هەڵبەت حکوومەتی ئیتحادی هەموو ئەم کارانەی کردووە تەنیا بۆ ئەوەی دەن نەنێت بە مافی هەرێمی کوردستان لە هاوبەشیکردنی لە سەرمایە نیشتمانیەکان کە مافی هاوڵاتیانی ئەم هەرێمی کوردستانە بەپێی بەڵێن نامەی خاوەنداریەتی کە لە خودی هەمان دەستور لە مادەی 111دا باس کراوە.